ئامادەبوونی پشتیوانی بۆ هەڵوێسی پەرلەمانتارانی کورد و سوننەدەر بڕی لە پرچەکردنی هێزەکانی پێشمەرگە و چەکدارە سوننەکانی عراق کە بووە هۆی نیگەرانی کوتلەی تورکمانی هاوکات سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە وەکالەت ڕایگەیاند بە هەموو شێوەیەک پشتگیری لە پرچەکردنی ئەو هێزانە دەکەین کە دژ بە تەقمی تیرۆریستی داعش دەجەنگن ئەگەر ڕاستەوخۆ یان لە ڕێگەی حکومەتی عراقەوە بێت. دوایەوەی لێژنەی پەیوەندیەکانی دەرەوەی کۆنگرێسی ئەمریکی بە زۆرینەی دەنگ پرۆژەیەکی خستا بەردەم کۆنگرێس و ئیداریی ئەمریکا و تێیدا پێشنیار کراوە کە لەو 115 ملیۆن دۆلاری ئەمریکا داینەوە بۆ کۆمەککردنی حکومەتی بەغدا لە سەدا 25 بۆ پرسەکردنی پێشمەرگە و سوونەکان تەرخان بکرێت و بەغدا دادپەرۆر بێت لە دابەشکردنیەوە بڕە. ئەگەر نا ئەمریکا ڕاستەوخۆ لە دەرەوەی حکومەتی بەغا لە سەدا 60 پارەکە دەدات بە کورد و سوننە لە کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش سەرباری ناڕزای فراکسیۆنە کوردی و سوننیەکان ئەو پرۆژەیە ڕەت کرایەوە. ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بە زۆرینەی دەنگ پشتیوانیان بۆ پرسەکردنی کورد و سوننە دەربڕی. ئەمەش بووە هۆی نیگەرانی کوتلەی تورکمانی و دانیشتنەکەی ئەنجومەنیان جێهێشت. دواتریش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ئەنجومەنی پارێزگای کەرکووک پشتگیری خۆیان بە زۆرینەی دەنگ بۆ پرسەکردنی هێزی پێشمەرگە و سوننەکان دەربڕی. ئەنجومەنی پارێزگای کەرکووک بە زۆرینەی دەنگ بڕیاری دا پشتیوانی لە برایانمان لە کتلەی کوردستانی و برایانی سوننە کە لە دوێنێک لە پەرلەمانی عێراقا دەنگیان داد بۆ ئەوەی کە پێشمەرگە و سوننەکان چەکدار بکرێن لە کاتێکە کە هەم برایانی سوننە و هەم خەڵکی کوردستان بە تایبەتی پێشمەرگە قارەمانەکان ڕووبەڕووی دوژمنێکی جیهانی ئەبنەوە ئەرچێکی هەموو نێونەتەوەیە کە ئەو هێزانە چەکدار بکرێن. لەبەرەوە ئەو بڕیارەی کۆنگرێسی ئەمریکی لە جێگەی خۆیەتی ئێمە پێشوازی لێ دەکەین و ئەمڕۆ لە ئەنجومەنی پارێزگا شایەمەوە قسە دەنگەوە زۆرینەی دەنگ لەگەڵ ئەوەیە کە ئێمە پێشوازی لە بڕیارەکە بکەین. بەڕای چاودێران هاوپەیمانی شیعا کە بانگەشە بۆ تەوافقی پێگاتە و لایەنە سیاسیەکان دەکات بەم کارەی تەوافقی پشتگوێ خست. بەمەش نیگەرانی لای کۆمەڵانی خەڵکی کوردستان بە گشتی و کەرکووچەکان بەتایبەت دروست کردووە بەو پێی پێشمەرگا تاکە هێز ئەتوانێت تیپێکاتەکانی کەرکووک بپارێزێت و ڕێگەنەدا دەستی ڕەشی تیرۆر پێیان بگات. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.